نووسراوێک ئاراستەی وەزارەتی خوێندنی باڵا دەکەم بۆ کەمکردنەوەی خوێندنی پارالێلیش کرێی خوێندنی پارالێل کە قوتابیان بە پارالێل دەخوێنن و محاولە دەکەین بۆ ئێوارانیش ڕێژەی کرێی خوێندن کەم بکەینەوە. ئێمە کتاب نووسراومان کردووە بۆوان ڕێژەی کەمان بۆ دیاری بکەن. ئەو ئێمە دوای تاوتوێ ڕێژەکەی دەکەین. پێمان باشە یان جارێکی تر بریاری لێت دەینەوە ڕێژەیەکی تر تا بتوانن کەمی بکەنەوە.